زۆر باشە لە ڤیدیۆی پێشوو باسێکیم جۆر لێ ئەوتەمان کرد کە یعنی و کێشەی کێشەی نیە بەڵام پێفۆم ماس کەمی خاوە کات تۆ گەریشیە جارجار تووشی کێشەت کاچکە گوتمان پرۆگرێسێکەکە بێلانی لەو بینە بفەوتێت شتێکە هەیە پێوتێ پێسستن لێ ئەوت کە تۆ چیەکە لێرە دەست لە من نایێت ئەمەی کێشینێک کە دامانناوە یەنە سەر بەشی هۆم بنمونە ئەمەی کە لێرە دامەناو لایەبین باشە چیەکەین بەڵام لرە شاشتێکی ئەم جۆرەیان سەپۆرتی جارێ سەپۆرتی شێوازی کۆمپۆزیشن APIی ناکات بۆی لەدا پێسکەڵن ئەکسپۆرت هەر باشکەین نەمەیان هەناربوون جۆرە یگەن سکریپت export the default لێرە تەنیا ئەوی تۆ لە سەرتە بنووسی layout بکاتە چی؟ بکاتە layout ئێستا گەر بڕۆنەوە بەشی هۆم پێستەکان نەفۆتا بکو بینتان یعنی من ئەم شوازەم گۆڕی بۆی ئەمە کۆپی ەکەین لەناو هەمی وای لێکن بەڵام بیرتان بکوتم ئەم شێوازەیان ئەم سکریپت ئەم شێوازەیە کە لێرە دامەناوە سەپۆرتی کۆمپۆزیشن APIی ناکات وە تۆ هەڵمێ دەریا لێ ئەودانێ چکە سەپۆرتی ناکات بەڵام وتی نازانم بۆ ڤێرژنەکانی داهاتوو چاییکەن ئەوەی تا ئەم دەقەیەش سێرم کرد بێ سەپۆرتی ناکات و پێویستیکە ئەوم جۆر دانرێت لە ئاباتیش هەمان شت دووبارە ەکەینەوە بەڵام بام جارە توش سەرێش نەبێنمە کۆپی بکەین لێرە دایانین ئەم لێ ئاوتی ئێرە لابین و ئەمش لابین ئێستا ئەگەر سێرێکی هۆم بکەین ئەباوت کۆنتاکت ینی بەڵام لە کۆنتاکت دوجار دووبارە بێت ئەوە بۆ چووکە لێوتەکەمان لا نەبردووە ئەم ئێرەش لا بێن ئێستا ئەم شوازێکە هەیە یعنی بە شێوازی پێسەستن لێ ئاوتە کە تایە تۆ کە پێیجە گۆڕی دووبارە لێ ئاوتەکەت بۆ دروست نابێتەوە یعنی ئەم لێ ئاوتە هەیە دووبارە ڕێندەر ناکاتەوە وە بۆ هۆیشەوە کۆمەڵە شتی باش هەیەکی لەوانە دووبارە وەکو باسمانگە پێفۆرمانسی زیاترە ئەگەرش لەو بینە شتێکە بێت لە بەشی لێ ئاوتە ڕەن بوو بێت لە بەشی لێ ئاوتە هەموو جارە ڕەن بێت کێشەت بۆ دروستەکە چونکە هەر کاتێکە تۆ لێرە پێجێ گۆڕی دووبارە ئەم کۆمپۆنتێش تازە بێت و تازە بوویەوە شتەکە ئەڕوات تازەکە هەیەت لەو حاڵەتە کۆڕەب دەبێت و ئەگەری هەیە شتەکە لێ تێکبات بۆیە ئەمە شێوازی یەکەیانە ئینشاءەڵا لە فێرکاریدایات و یەک شێوازی کێشەیەش باسەکەین و لێ ئاوت هەر ئەوەنێتی ئەگەر لە بەشی لە دکمەشتی خۆشیان بگەڕێن بۆیە تا ڤیدیۆ داهاتوو خواتان لەگەڵ بێت.